وەڵا ئاواتمان دۆزیەوە دەی. بەس فیکەکە لێڵانە. ما کە شتێک بەڵام بیرم نەچێتەوە. دژداشە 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 دژداشە. ما ڕەش و کە قشن درێژ بۆ داینێ. کۆدە گیان بە ساقەی تۆ. دەستێکم لەوە بکڕە باشە. تەسریحەی لێیە ئەوەی گوڵەگە پشتێتی. ئەوە باشە بۆ تۆ. خاڵی وردەوە خواردەوە. حسين بەکارە ئار بەسەرێنم بەسەرێنم. گرێ کردەوە بێتە ناو بازار. گرم کردووە. جلی سپۆرتەوە کڵاوی کوردی. کاکە قەت جامالەو نەکردووەتە ملت. خۆش دانێ. ها؟ خۆش وایە. تەنیشی نەکڕیوە. منیش خۆشترە لەمە. ئەرێ قەسەم بەخوا. بە قورعان خەڵک داوای گەڵ لە کوێ کڕیتە زۆر خۆشە خوا ئاگای لێ بەس تامیتیان. کاکە ئەو ماڵمانە کی هاو ئالیا دایانم بە بەلاش بیبا. چیان بەخوا نایبەمە ژوورەوە. تە بۆی نەڵێن خۆشە. ئەگە یەک تۆز بیرکردنەوە هەبێ نایبێ. حساب کەرە؟ بە حساب نزیانە تکایە کەرە خۆمە ڕێژە دوو لە ڕووی جەماعەت. بەزان کێ دروستی کردووە؟ کاکی زاوای تازە بووکی تازە ئەگەر ئەم مایە بانگ کرای لە ماڵی خەزورتەوە بۆ چییە؟ خوا یان فەڕشی پێڵەک نوێم و بەردی پێدانێ. ئەم گۆشت خواردنەوە شتانەیە. لەبەر چاوی جوانتان نییە. کەوەتی وەرە ئیشمە دەسەر زمانی شیرین بوو یان فەڕش لابردنە یان وەردانە. چی زاوا جوانەوەی نەگشم بۆ بێنە. چی؟ ئەوەی کە فەڕشی تیاڵەک نا درێژەکە ئەڵی مارە تێکەن ئەوەش بۆ بێنە زستانیش بێ لەش عەلاگێکی مبەردەم بۆ بێنە. تەواوە. تۆ پەیامێکی تازەیە. تۆ ئەڵێ عقدە هەیە لەگەڵ ئەم مارە ناشرینە. مارە بەخوا ماریا بینە درۆزا شەقی تێڵێ. کەی مارە؟ وەڵا تێر نییە. هەر عەیبە مارەش لێو بە. ئەو پێو بە. تۆ ئەڵێ عقدە هەیە لەگەڵ ئەم مارە ناشرینە. کاتێ لە بەردەرگای دایکەڵە نەجوڵێی باش قات جوان دانێ. ئافەرین ڕۆم بازاڕ نێت کاتێ لە بەر. ئەمە پێویستە فێری ڕۆشتن بم، پێویستە فێری باساکردن بم. ئەو دەستە و جوان دانێ بۆ شازە قسەم لەگەڵ ئەمەکە شیەتەوەم قاوەیەک لەبەر دەستیانی بۆ. باشە برا من ناتوانم وانە بم. ئاوا قژی خۆم ئەڕنم بڵێ کوێ؟ کوێ پێوەی نییە چی ئەڕنێ؟